چی بکەین باشە بۆی پەروەردەی ئەم منداڵانەمان بکەین بە جوانی و بە مەزبووتی؟ دکتۆر، کۆمەڵێ خاڵ کورتم کردووەتەوە بە موختەسەری موفیدی، ئەمانە وریا بن، ئەمانە هەنێکیان بڤەیە، هەنێکیان ئووەیە، هەنێکیان وەکۆڵێ کخەیە، هەنێکیان نازانم دەبێ لێی نزیک نەبیتەوە، هەنێکیان بەڕاستی کفرە لێی نزیک بیتەوە، چونکە تۆ هەڵە دەکەی. ئەزانم دڵت پڕە، ئەزانم دایکێک لە دواوە ئەڵێ نیت لە ماڵم ئاگات نییە لە حاڵم، بەخوا لە شوێن من بی بە پێلەقاچیتە سەری. یەکێکی تر ئەڵێ دکتۆر ئەتبینمەوە وەرە دوها ڕۆژ لە ماڵما بژی ئینجا ئەتبینمەوە قسە زلانە ڕیبات لە من قسەی زلەکەی توان ئەما ئێمە من کە قساکەم لەوەوە کە قساکەم کە تەجروبە و حاڵی تۆ زانم من ئەو پیاوە تەلەفۆنی بۆ کردومە لەوە نەبێ لە تێری هاتبێتم و ئەم بەیانە تشری بوو کە بابی خۆم خواردبێ و تۆش خاوەن معانات بی هەنێ قسە فڕێدەم نا من لە ناو واقیعەکەم لە سەنتەری دەوامم کردووە کە منداڵی وەکو ئێوەی تیایە، لە خەڵگەڵ خەڵکێکە هەڵسوکەوتەکەم، لە هەموو ڕۆژێ کۆنتاکت و عیلاقەم و دانیشتنم هەیە لەگەڵ پورەکەمە کە چەند مناڵێکی هەیە وەکو تۆ، لەگەڵ مامەکەی خۆما، لەگەڵ خاڵەکەی خۆما، لەگەڵ کەسە نزیکەکانی خۆما، لەگەڵ دکتۆرەکەی برادەرما کە عیادەمان پێکەوەیە 13 ساڵە شەلەل دەماغی هەیە، لەگەڵ ئەوەی ترمانە کە ئۆتیزمی هەیە، لەگەڵ ئەوەی ترە، ئەمە من ئەوە نەبێ بڵێی قسەی هەنێک قسەی ناو گیرفان و هەنێک کتێبەکان و هەنێ شتتان بۆ بێنم، نا، تکا لێ دەکەم ئەمانە عەمەلییە و بە واقعی بۆتان دەرەکەوێت کە ئەگەر ئەم شتانە بکەین باشترە، چاکترە، مناڵەکانمان سەرکەوتوو بێ. سەریع بڕۆین. 20 هەڵە هەیە مەیکە، چونکە ئەم هەڵانە بەداخەوە مناڵەکەی تۆ نا، ئەو مناڵەشی کە ساغە و کامل مواسەفاتە، تێکی دەدات، ئیبادەی دەکات، مێشکی دەپوکێنێتەوە، توانای زیرەکی لە دەست دەدات و ناتوانێ لە ژیانا سەرکەوتوو بێ. خاڵی یەکەم. خاڵی یەکەم، توڕەبوون. هەر توڕەبوونێکی دایک بە موباشر یان بە غێر موباشر بەرەو ڕوویت وەکۆڵێ دەم و بەرەو ڕوویت مناڵەکە بیکەیت و یان بە لا بە غێر موباشر بیکەیت و لا بە لا بیکەیت بە جۆرێ لە جۆرەکان لە ناخی ئەم مناڵانە ڕەنگە داتەوە. دکتۆری برادەرم هەیە دکتۆری دەروونی هەفتەیەک 10 ڕۆژ مناڵ نان ناخوات، مناڵێکی شەلەل دەماغە بەس نزبەیەکی کەم، عایلەکەی هێناویانە ئەڵێ خەریکە ئەمرێت نازانم ئەمە مانی گرتووە چیە بەزم و ڕەزمە، ئەڵێ دکتۆرەکە هەرچەنم کرد لەلای دایکیان نەیوت، بەس زۆر قەناعەتم پێ کرد دایکی بچێتە ئەودی و نازانم بە ناوی بە بیانوێکەوە خۆم هەنێ عیلاج تەبیعی بۆ کەم، دیارە قسە ئەکا بە پەرتە پەرت و ئانە قسە ئەکا چونکە شەلەل دەماغیش نەوعی زۆرە، ئەڵێ لە ئاخیرا دوانم ئەڵێت هەفتەی پێشوو نازانم خۆم پیس کردووە چی کردووە وتێتی خوا مەرگ خوا مەرگ گوێم لێ بووە وتێتی کەی بێ نەجاتم بێ لە دەست. منیش خۆم ئەکوژم خۆم دەمرێنم با نەجاتی بێ. توڕەبوونێک دایک کە لەوە چێت ئەوی دوایی پێ دایکەکەم وتووە دەستی کورتە گریان لوشکە لوش گریان من دڵم دێ بەخوا ڕزقی ماڵم بە ناو ئەمەوەیە بەخوا بە پیاوەکەشم هەموو جارێ ئەڵێ کەوەتی ئەم مناڵەمانێ خوای گەورە دە ئەوەنە ڕزقی داوین کورە من ڕزقی خۆی ئەخوا کورە ئێمەش ڕزقی ئەم مناڵە ئەخۆین تازە چی تۆ قسەکەت کرد کاتە خاڵی یەکەم توڕەبوون. توڕەبوون بەوەی کە خوا غەزەبی لە من گرتووە کە تۆی داوە پێم، توڕەبوون بەوەی کە چڕ و چاوت خواتەوە، توڕەبوون بەوەی کە خەڵک خوا مناڵێکی ساغی ئەداتێ تو خوای گەورە تۆی بە من، ئەمە هەمووی بۆ مەعلوماتان کفریشە، هەر ئەگەر وەکو دینیش بۆتان باسم کە من مەلا نیم بۆتان باسم ئەگەر نا لە ڕووی دینیشەوە بەڕاستی گوناحبارەبی، تۆ گوناحبارەبی. مناڵی ئێستا بۆ خۆی ساغ و سەلیمە، دڵی ئەوەنە ناسکە هەر لە خۆوە لچە دا بە یەکا، چ جا ئەوەی مناڵێک کە خۆی خاوەن پێداویستی تایبەت بێ، دڵیان زۆر ناسکە بێ. ئێوە لە خۆتانەوە سەیر کەن دایکتان یان باوکتان دوور بێ خوایە کە تووشی شەلەل دەماغە بێ بزانن چەنێ دڵی ناسکە بێ. 70 ساڵ هەر لە خۆی وڕکە گرێ. هەر لە خۆیەوە بۆ نە لە ژێر بەتانێکەوە مۆڕاکا، هەر لە خۆی بێتاقەت بێ. چ جا ئەوەی کە مناڵێک بۆ نموونە بە شێوەیە لە شێوازەکان پێداویستی تایبەتە. کەواتە خاڵی یەکەم تکاتان لێ دەکەم بە تووڕەبوونمان لە مناڵەکان، ئێمە زۆرێ لە تاقە و وزەکانی تیا دەکوژین. ئەشێ منداڵێک لە ڕێی عیلاج تەبیعیەکەوە بیەوێت چاک بێ، بەڵام ڕۆژێ لێی توڕە بی دە بەسە ئیتر دڵم تەقی بەسە بیکە دەی نایکا نایکا هەر لە داخا ئیتر دوای ئەوە دەست نادات دەست ناکاتەوە پەنجە ناکاتەوە یاریەکە ناکا بە زۆر ئەتەوێ قاچی بجوڵێنی قاچی ناجوڵێنێ بە زۆر ئەتەوێ سەماعەکە بکەیتە گوێچکەی ناکاتە گوێچکەی. من هەمە من پورزای خۆم هەیە لە دوو شتی ئاواوە ئیستش سەماعەکە ناکاتە گوێچکەی دڵنیام تەمەن کەڕ ئینە با بڵێن گوێی نییە نابیستە دڵنیام ئەو مناڵە ئەو سەماعەیە بەکار بێنێ 150% فەرقەکە ئێستەشی لەگەڵا بێ 13 14 ساڵە وا بێ بە یەکی متەوەستە نایکاتە گوێچکەی ئەو بەتەمای تۆزێ گەورە بێ وتر تەواو فام بکاتەوە تر تەواو وەکو تەریق بوونەوە ئەو پێی بڵێن کە ناو کۆمەڵگا نابێ ئاوا بێ بێ شت ببیستی ئەگەر نا هەر ئیعتیمادی کردووە سەر ئیشارەتەکە کە کێشەیەکی گەورە بەوەی کە چوار جار ئاوا لێی توڕە بووە بۆ دادکەندووە بۆ نازانم چی زلەی لێ داوە لە داخای تر نایکاتە گوێچکەی و تەواو. کەواتە تکات لێ دەکەم خاڵی یەکەم توڕە بوون ئەمە بە سەعات قسەی لەسەر بکەم و کۆڵە تەسکنی دڵم نایە بەڵام تکاتان لێ دەکەم وریابە. توڕەبوون لە دایکی لەبەر چاو مناڵەکە، توڕەبوون لە باوکی لەبەر چاو مناڵەکە، توڕەبوون لە مناڵەکانی تر بڵێ وازی لێ بێنن، دە وازی لێ بێنن نەگبەتانە، دە وازی لێ بێنن خوا مەرگ نازانم چی، یەکسەری ئەو هەستی پێکا. چۆن ئەڵێ بوکێ لەگەڵ تومە خەست و گوێت لێ بێ و گوێی لێ بێ، ئەو مێشکی چاکە. لەوەیا چاک زۆر زۆربەیان ئەمەنە تەرکیزیان باشە بۆ کۆڵە بچوکترین قسە ئەخوێننەوە تەفسیری بۆ کەن وەک محەلی سیاسی بۆیە تکات لێ دەکەم لەمەیا وریا بە من ئەزانم من ئەزانم مەعانات و هیلاکی و ماندووبوون و ڕەزالەت و بێتاقەتیت زۆرە بەڵام لەگەڵ ئەمەشا وریای ئەم خاڵە بە خاڵی دووەم جاسوسی کردن بە دیار بەسەریانەوە بەوەی کە هەندێ شت بۆ نموونە مەسەلەن هەندێک تەعبیر هەندێک تا وەکۆڵە شێواز هەندێ ئوسلوب هەندێ مەشاعیر هەیە هەندێ هەست و نەست هەیە لەبەر چاوی خەڵکی تر بیدرکێنیت یان باسی بکەیت یان بۆ نموونە متابەعەت کردووە کە شتێکی کردووە و دوای ئەو شتە با بگێڕیتەوە مەسەن چاوت لێ بڕیوە و ئەوانە بۆ نموونە بە جۆرێ لە جۆرەکان شتێکی کردووە دوای لەبەر چاوی باوکی پێڵیت. من پێشنیار ئەکەم بەتایبەتی بۆ دایکەکان ئەم منداڵانەی ئێوە هەتا ببی بە هاوڕێی باشتر دێتە دەستەوە وەکو قوڕی سناعی دێتە دەستەوە هەتا هەست بکا تۆ لەو جۆرەی بە باوکی هەڕەشەی دەکەی باش با باوکت بێتەوە بەخوا بێ بڵێم چاوت دەرکا بەخوا بێ فڵان نا تۆ باوکت کرد بە کەڵەگا و بە کوتەک بە بەس بە دیارە مناڵەوە وە خۆشت لە دەست دا واتە هەردووکیت لە دەست دا تۆ سۆز و خۆشەویستی بۆ تۆ نەما چونکە تۆ هەڕەشەی لێکەیت و لێی توڕابی و دوایی بە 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 بۆنەی جەنابیشتەوە با لە باوک باوکی لێی دا کەواتە باوکی لێی داوە لەویشت وەرناگرێت کەواتە لە چێی وەرگرێ کەواتە دایک و باوکەی لە دەست دا وە بینیومە کەیسی وام هەیە حاڵەتی وام هەیە دایکەکە بەم جۆرە بە باوکی ئەیترسێنێ و باوکەکەش کە دێتە دێرەوە دەڵێ بت لێت دەم بێم بۆت سەرت پان کەمەوە سەرت پێ لەقەم کەم بە لەقەبێم بان سەر نازانم چی کۆمەڵێ لەم قسانە خوام بۆ خوایە وە نەکەی چاوت دەرەکەم گوێ وا لێکەم بەخوا ڕەزیت دەکەم بەخوا لە ماڵەوە داتەنێم نانت نادەمێ بەخوا سجنت دەکەم بەخوا ئیتر ناتبەم بۆ مەکتەبە لەئەنجاما کاتێ کە قسەم لەگەڵا کردووە مناڵ نۆ ساڵ دە ساڵە وەکو نیمچە مانگرتنێک بۆڵە بۆڵ هەر لە خۆیەوە ئەگیرێت هەر لە خۆیەوە مەسەن وەکو پێویست خواردن ناخوا وەکو پێویست میز ناکا وەکو پێویست پیسایی ناکا چونکە لەبێ بە قین ها چۆن ئەوانەی کە هینیانێ قۆڵۆنیانێ و توڕابن ئەبێ بە قەبزی یان ئەبێ بە سکچوون عەینەن مناڵیش وایە. گەورەکان کە کاتێ خەفەت دەخۆی، خەفەت لە خەسوو دەخۆی ئەبێ بە سکچوون، خەفەت لە غەزوور دەخۆی ئەبێ بە قەبزی، هەر بزەبت لە گەورەیا وایە، لە مناڵیشا بزەبت ئاوایە، کاتێ کە قین ئەبێتەوە و جین ئەبێتەوە و بێتاقەت و سەر و دڵی ئەگریت، لە ئەنجاما ئەبێ بە نیشانەیەکی ئەندامی، ئیتر یان لە هۆرمۆنیا دێکە و کۆڵە ڕەنگە داتەوە، یان لە خواردنەکەیا، یان لە قۆڵۆنیا، یان لە پیسایەکەیا، یان لە سکچوونیا، یان لە دەموچاویا، یان لە مەناعەیا، کە ئەوەش بۆ خۆی شتێکی زۆر خراپە، کەواتە هەوڵ بدە. بە هیچ شێوەیەک لە لای خەڵکی باسی مەکە. میزی کردووە بە خۆیا هیچ پێویست ناکا لای باوکی باسی کەی کەتمی کە. هاوارەکەی دوو دەستە دابی بێنە خۆ من خوا ناشکوری نەبێ بەرگەمان ناگرێ. شعوری هەیە بە هاواری مەیکە بە هاوار مەیکە هەر لە خۆتەوە هەر لەگەڵ ڕێزما خوشکە جوانەکەم و برا جوانەکەم لە خۆتەوە سەیرکە. تۆ حەزەکەی بۆ نمونە مەسەلەن ئەگەر شتێکت هەیە شەخسی خۆتە لە لای کەس باس کرێ منداڵەکەش ئەو جۆرە کەواتە مە هەڵەیەکی ترە هەر بابەتێکت هەیە باسی کەی لە لای لە لای خەڵک لە لای تەنانەت ئیسە من بۆ نمونە دایک و باوک جاری وا هەیە دێت ئەوێ مناڵەکە مەسەلەن مناڵەکە دانێ لەبەر چاوم شتەکانم بۆ باس کە من نایەڵم زۆر جار مناڵەکە مەشغوڵە کە بەڵم بڕۆ لەو دیو دانیشە دایکەکە با بۆم باس کە ئینجا خۆم بە زمانێکی تر بە مناڵەکە ئەڵێم عەراساز چۆم لە چۆلەکەکانم پێی وتومە یان هەست دەکەم تۆش لەو جۆرەی یان هەست دەکەم لە دەموچاوتا ئەیخوێنمەوە چونکە بەرەو ڕوو بێتاقەتی و ناڕەحەتێکی تیا دروست دەبێ و شەرمێکی تیا دروست دەبێ و بە ئاسانی چاک نابێ. خاڵی سێیەم کە زۆر گرنگ و موهیمە واتە لەمەیا کە تۆ ئیهمالی مەکە و موشکیلەیە خاڵی سێیەم کە زۆر گرنگ و موهیمە ئەویش ئەوێ جاسوسی بەسەرەوە بکەی. لەوەی کە نانت خوارد یان نانت نەخوارد و سەیری کەی. لەوەی ئەو پارەیە چی لێ کرد و چی لێ نەکرد. لەوەی کە لە مەکتەب مامۆستا چی پێ وتی و چی پێ نەوتی. لەوەی ئەو شتەم پێ وتی لەگەڵ ئەو برادەرەیا هەڵبسە یان هەڵمەسێ وات کرد یان وات نەکرد. ئەم جۆرە مناڵانەی ئێوە کە خاوەن پێداویستی تایبەتە لەگەڵ جاسوسیت بە دیاریەوە کرد وای لێ دێ لە علم النفس ئەڵێ چی؟ ئەڵێ وای لێ دێت حەپە تەپۆلەی لێ دەرەچێ هەمیشە هەست دەکا یەکێک لە پشتیەوەتی بۆیە ئیعتیماد لەسەر نەفسی خۆی ناکا بۆیە من ئەڵێم پێشنیارەکەم گەر سمتی تەواو نیە قاچی تەواو نیە مەسەلەن نازانم ناویانی هەرچیەک بە جۆرێ لە جۆرەکانە من ئەڵێم چوە حەوشە ئیهمالی کە با خۆی بچێ بۆ WC. مادام کورسیەکت دەوێ داناوە ئەگەر گیان خۆشی پیس کا پیسایەکەی بکا بە قاچیا دوو جار سێ جار چوار جار فێری کا بەڵام لە پێنجەم و شەشەم جار ئیهمالی کە بەڵام هەموو دەقێ بچی بە دیار دەرگاکە و تەواو بووی ئەعات کرد ئەعای چیت کرد؟ وە تۆ هەر خۆت هەر من و تۆ یەکێک بێ لەبەر دەرگاکە بڵێ ئەرێ کاکە تەواو بیت خوای دەبیریسی پێ کرێ نە وەڵا لە مزگەوت یەکێ بڵێ ئەرێ کاکە تەواو نەبووی ئەرێ پیاوە بەڕێزەکان جەنابتان تەمەنتان تخوا میزت بۆ کرێ پیساییت بۆ کرێ چ جای ئەوەی نان خواردن نان خواردن بە دیارێتی خواردت نەتخوارد دەی بیبە بۆ دەمت دەی ئاوا دەی کەوچکە وازی لێ بێنە یەکەم جار من ئەڵێم فێری کە دوو ساڵە سێ ساڵە چوار ساڵە پێنج ساڵ بەڵام باقیەکەی تری یەک سفرەی بۆ داخە یەک بەرماڵێکە نازانم چیە بۆی دایخە با مەتر بە مەتر بە چواردەوریا بێ و قاپی بۆ دانێ و با هێواش هێواش فێر بێ دوای مانگێ دوو مانگ هێواش هێواش فێرە بێ لە قەڵەما لە نووسینا بۆی مەنووسەرە قۆپیی لێ مەکە فێڵی لێ مەکە لە ئیش کردنی خۆیا لە جل لەبەر کردنیا ئەبینی ئا ئاوا دە دەقەیە بلوزێکە بۆ نمونە مەسەلەن ماسولکەکانی تەواو نیە دە دەقەیە ئەم بلوزە ئەنێ و ئەیبا نایە قۆڵی تێکا وازی لێ بێنە وازی لێ بێنە. وازی لێ بێنە بە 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 ناوی بەزەی و دڵم نایە و تخوا دکتۆر بەخوا تۆ چەند دێویشداری تخوا دکتۆر خەریکە قژەی جەرگم قژەی جەرگی چی دەبێ محاوەلە بکا دەبێ فێر بێ بابە من شەلە دەماغ هەیە لەو شاری سلێمانیە باوکی هەندێ لە کچ و کوڕی برادەری خۆمن دوو لە ڕوو جەنابتان هەر بە سەقەتی خۆیان نەیانهێشت باوکیان قاچ بگرێ. ئاوا باوە نەکەوی باوە بێنە قوربانت بم دەستی بێنە ئەم باوەیان تاتی وەک مناڵ تاتیان پێکرد ئێستەشی لەگەڵا بێ هەشت ساڵە دە ساڵە هاوڕێی ئەو ئێستە بە گۆچانەوە چێ بۆ دارستاوەکە و سەرا ئیستەش ئەمان نەیانهێشت قاچ بگرێ و هەمیش پێیان هەمیشە پێیان بڵێ عوباڵی ئەو باوکەتان لەسەر ئێوەیە بە ناوی ناز و خۆشەویستیەوە نەتانهێشت ئەم باوکە با چوار جار بکەوتایە با چوار جار گۆجە گۆج بە بە 20 دەقە بچایە بۆ دەبریوسیەکە هەر لە حەیبەتی پرۆستات و دەبریوسیەکەی بۆی حەیای نەچێ بە پەلە خۆی ئەگەیانە ئاودەستەکە قاچی ئەگرت باشە بوو. بۆیە نەیانهێشت قادەی بۆ بێنە و نازانم چی بۆ بێنە و دایبی لێ ببەستە و باوە خۆت قاچت بەرز ئەکەینەوە باوە قەینا لە لاوە پاڵ کە خۆمان بە کەوچکێک گرن دەبتەوە، نەیانهێشت نە دەستی power ی تیایە نە قاچی power ی تیایە کە من خۆم ئەشعەی تەنورەکەم بۆ سەری گرتووە زانم ئەزانم جەڵدەکەی کەمە نزبەکەی کەمە ئەو شوێنەی کە ئەو جەڵدە لێی داوە لە مێشکیا لە توبا من خوێندوومە ئەزانم دوای شەش مانگ ئەبێ بێتەوە تایم دوای شەش مانگ ئەبێ سوڵحی عەشایەری بکا دوای شەش مانگ ئەبێ دانیشێ لە مەجلیسا قسەی زل بکا. شەش حەوت ساڵ نازم چەند ساڵە ئیستە و ئەوجاش تازە بە تازە تۆزێ جوڵێ ناو ژوورەکە جوڵێ یان نا بەڵام ئیستەش کەڵکی بازاڕ و سەیارە و شوێنی نەماوە کەواتە وریا بن ئەوەش خاڵێکی ترە کە چاودێریەکی وردی مەکە چاودێریەکی وردی مەکە لەم ژوورەیە هیچی تیا نیە بیشکێنێ با بڕوا با بڕوا خۆی بدا بە دارە بە بەردا بە پەنجەرە بە نازام چێکە شتێکی خراپی تیا نیە قەینا با هێواش هێواش ڕادێ با لە ناو باخێکا یەقەی چەکە سنوورێکی هەیە با بڕوا. هەتا تۆ سنووری زیاتر بدەیتێ مناڵەکە مێشک و دڵ و دەروونی زیاتر ئەکرێتەوە. لە ناو بۆ نموونە سێ چوار دەفتەرت داوە پێی با بە کەیفی خۆی پیسی کا دەفتەر بە 250 دینارە با هێواش هێواش فێری ڕەسم بێ فێری شت بێ. با هێواش هێواش بۆ نە خۆی خواردن بخوا خۆی بجووڵێ خۆی میز بکا خۆی پیسایی بکا خۆی شتی گوێ لێ بێ خۆی سەماعەکە بکاتە گوێچکەیەوە. هەر پێداویستیەکی هەیە کە منداڵەکەت هەیەتی تکا لێ دەکەم بە جوانی و بە مەزبووتی. یانی هەتا تەنای سەرم بەو پورەی خۆم ئەڵێم ئەڵێم داخ بدە دڵیا بە ئیشارەت مەیڵێ ناوی ڤارینە بڵێم ڤارین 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 هەتا وای لێ دێ نییە بە حەرەکەی لێوت و بە اعتماد بکاتە سەر گوێچکەی ئەمە نەوتیان ڤارین ئاوایان پێکرد بۆیە اعتماد ناکاتە سەر گوێچکە و سەماعەکەی بۆیشە سەماعەکەی بەکار نایەن ئیستا من زۆر جار بەڵام پورم بە قسەم ناکا بەداخەوە دیسان ئەچێتە سەر بەزمەکە بەخوا دکتۆر تاقەتم نیە دانیشم بە 20 دەقە چاوەڕێی کەم نا با لە ساڵێکا تەحەمولت کردایە خۆی ئیجبارە بوو سەماعەکەی کردە گوێچکەی و بە مەزبوتی و بە چاکی سەریع ئەڕۆین مراقەبەیەکی ورد و شت نەدەیتە دەستی کەمەش خراپە. واتە دوو حەرەکەی پێ بکە حەرەکەی سێیەم با خۆی بیکا واتە دوو جار کەوچک بکە دەمیەوە کەوچکی سێیەم بۆ نە خۆی بێ واتە چوار کەلیمەی بۆ بنووسە بەڵام دێڕی پێنجەم با خۆی بنووسێ هەفتەی یەکەم لە مەکتەب ئیستا زۆرێ لە دایکان و باوکان ئەوانەی مناڵی خاوەن پێداویستی تایبەتیان هەیە بۆ لە خوێندنا بەرەو پێش ناچێ چونکە لە هەفتەی یەکەمەوە وەکو فەرز هەموو دەقە و سەعاتێ تۆ لەگەڵیا بوویتە ئەوە خراپە. موراقەبەکە یەکجار نەبێتە کامێرەی شاراوە، نەبێتە ئەوەی کە هەموو دەقەیەک بە دیاریەوە بیت. هەوڵ بدە بە زوو زوو ئیهمالی بکە. ئێستا دۆ دیقەت بدەن ئەو دایک و باوکانەی هەر مناڵی ساغیش بە بێ خاوێنی من ئەوەی کە هەمیشە چاوی لەسەرێتی لە داهاتووە نە کاربی پێکرێ نە کاسبی پێکرێ حەپە تەپۆلەیە وەکۆڵە دوو لە ڕوو جەنابتان خوێڕییە مناڵ لێی ئەدات ناوێرێت وەکۆڵە پشتی خۆی لە پشتی خۆی بکاتەوە چۆن بڵێ وەکۆڵە لەسەر خۆی بکاتەوە گەر لێی بدەن یان زوڵمێکی لێ بکەن بۆ چونکە هەمیشە مراقەبەیەک وەکو کامێرە لەسەری بووە هەمیشە نابێ ناکرێ ناتوانی نەکەی وا نەکەی ئاوا لەسەری بووە کەواتە ئەوەش بۆ خۆی هەڵەیەکی زۆر خراپە کە بەداخەوە چاودێری کردن لە سنوور دەرنەچێ. ئێستا من یەک برادەرێکم هەیە ئەم زۆر جارم مناڵی خاوەن پێداویستی تایبەتانە لە پەیمانگا و شت وەرەگرن لە سلێمانی ئەڵێ دکتۆر بەدەست دایک و باوکانە بووینەتە پەن بۆ لەبەر ئەمەنە تەلەفۆنت بۆ کا بێتام تەکە بێتامی کردووە من ئەڵێم من حەزەکەم تەلەفۆن کە. بەس نەک تەلەفۆنەکە ئاوا نانت دا پێی مامۆستا یان نا؟ چەنێکی خوارد چەند کەوچی خوارد چەنێکی نەکرد نازانم چی کرد مامۆستا با نەچێتە حەوشەکە مامۆستا با خۆی پیس نەکا مامۆستا هەزار دینارم داوە پێی با چلورە نەخوا مامۆستا فڵان ئەوە نەخوا مامۆستا فڵان ئەڵێ وایان لێ کردووە وەکو موراقەبەیەک لە ماڵەوە هەر ئاوا لێرەش هەر ئاوا. مناڵێکە وتی خۆی باسی وتی مناڵێکی نۆ ساڵە سەیرەکەم ڕۆژێ وتی مامۆستا تخوا گەر دایکم تەلەفۆنی کرد بڵێ وتێتی عەیبی نییە و ئاوا بڵێ عەیبی نییە و تەواوەتی هیچ تری پێ مەڵێ مەڵێ لە یاری چیەکا و چی ناکا و چۆن ئەکا و چۆن ناکا چون بەس مناڵەکە خۆشی هەستی پێ کردووە کە ئەمە بەڕاستی کامێرێکی شاراوەی بێتامی لەسەر دانراوە ئەڕۆین سەریع هەڵەکان، ئەو هەڵانەی کە دەبێت نەیکەن وەکو دایک و باوکێکی خاوەن پێداویستی تایبەت بریتیە لە لێدان. بەڕێزان توڕەبوون چەنێک چۆن ئەڵێ شوێنی جار وایە ئەڵێ فیشەک چاک ئەبێتەوە شوێنی قسە چاک نابێتەوە بەڵام بۆ خۆی لێدانیش کاریگەریی زۆری هەیە. لەو لاوە وتمان وریابە ئاممان قسە پێنەوتن نەبێ، بەڵام لە خاڵێکی ترا کە زۆر گرنگ و موهیمە بریتیە لە لێدان. تکا لێدەکەم هەتا ئەتوانیت لە هیچ کتێب و زانستێکا لە هیچ علومێکی شەرعیە نەسەلمێنراوە کە لێدان هۆکارە بۆ چارەسەری مناڵ.